سلاوی خواهی گورتانی پی عزیزان بخیبن و بونو ترین ویدیو لی کانالی سلاوتیک ویدیو چی گرنگ براستی ویدیو که همونتان ساروان تا نکرد ویدیو که براستی دا کرد چی زورم نکره که واسی موبایلک من بوب که نوت اف پی از پاپ جیب دوب نرخه چی هرجانی هبی بلان پیش روی دست به ویدیو کب که من که هاو کرد و من دیبونی من یو تاره متا پیتا نکه لایک چی ویدیو که لبی نکرد هم براستی یعنی لی ویدیو که این ده هاتر لی ویدیو تا ویدیو که این تریش یو تاره زورترین پیش گریب کن با لایک و و اگر بینری چین میو حز به بواری موبایل سابسکرایب بیت کانال کو زان کولا کپ او یخ شته دمه برا چې زوش پاس هم کما یوش اویا لو دو ویډیو را بردو زور سی ویډیو کته تان کړی وته بر ریجی بچا ته مشاهده کړی زونه فرنامه نردی ما علی کار محمد کیس تم ته اخری ته مشاهده کم په طوال قصه کان ته دکم هیت پی سی ار لمیش کوم دریج نابی بو یو کو ویډیو کانی را بردو هتا کو ته ایته مشاهده کن خوله ای زور ته مشاهده کن زوم مون ته نه براستی زور سپاس نه کم هم به خود گیرنګه هم به مونږ گیرنګه بو یو دایم لمو کاتکس تماشای ویدیوی سلاوتی کرد کردی و در مدت کوتاه سری کیو لینا پرنی بوی به توای لام قصه گام تیپ گی باب سر ناروچی ویدیوی دا. اینجا خوش آیستن. موبایلی هر زمان بته بی بویاری پاپ جی خود تنظر استاتیکال پولی دوازده کن کتاب خانه داخله و کسی نزدنه ایا کتاب خانه تو داخلی زیادی خود نه و رمضان نزدیکه او کسانی که قطابخانه تا وقتی لزام کو یا نو کسانی که ایتر باون قطابخانه در اخره و ایتر کاتی و حاتی بخوی توز یادی که با رمضان و خد ناراضی گره نشکر نو قرآن خیلی نشتک و اوهیت بلا من ایزاره آنه که اول حزیده به یادی که بوی بریشه تکی هن تیران تکی لبی بزه اینجا من لهم ویدیو یه دمیم موبایل کنم پیب نسته نوت اف پی اس یادی پاوجید پیده ده پندن خد چیزو دو هجزن اما موبایلش بریتی لبا پوکو اکس ای پرو تمام راستی موبایل چی نویه و قرآن شخص خوشم موبایل چی زود جوانه و کو دیزاینی پیش و کو دیزاینی پیش تو زور با موبایلی پوکو اکس ای ان اف سی دیزاین فرقی نیه بلان روی ناروکو زود فرقیه یکم شلو روی دیزاین و براستی دیزاین چی حتا بلی سندراتی شیه حتا بلی دیزاین چی جوانیه ولی همه ای سندراتی شده اوی که موبایل که ای پی پنزاو سیل خود اگری و تا موبایل که ای پی خود اگری و تا دیجا باره نکاتی که لکاتی باره موبایل که بکر بینی ترسی سطانه نیه اما دیجا باره نک دیجا او نه تیره نم مخصدی رای گری او که پیتو دوی دستوی بلا من دارم دیجا باره نه و تا بس دیجا باره و تا یعنی باور دارن آیا چی آسه هم کو باران که دوباره ما بستم اوه لروی شاشو براس لبروی موبایل که نرخ چی هرزانیه که لکو تایی پیتان نرم بول لکو تایی پیتان تو که لبروی همو تا نمی بو شیب کمو اینجا نرخ تا هم پیونم بایی بغلط تینه گر یکمش لروی شاشو موبایل که شاشو که LCD و 120 هرتز ریفرش ریتا و HDR دجر خود گری و 6.67 اینجا قبارکی و 1080 با 2400 پیکسلا و اتا فول HD پلاسا و ده هر اینجا چی 395 پی پی آیا با بلند 400 پی پی آیا و ده همه گرنتر براستی او ماده که شاشکه ده پارجه بریتی لگوره لگلاسی 6 یعنی هم موبایل با نرخ هرزانه هم گوره لگلاسی 6 زود زخمه یعنی موبایل چی وک وان پلاسی نوی پرو که نرخی نو ورقه اینجا گوره لگلاسی 5 ببکراتیه اما گوره لگلاسی 6 ببکراتیه که براستی با شخت و با شکان زود باشه اما موبایل لوری لمس و لمسی زود خوشه و شاشکی LCD ولی اندامی اشته تن بارون که موقع اما موبایل که شاشکی LCD و 120 هرتز ریفرش ریت و کنومنه گالاکسی ای 52 90 هرتز و سوپر امولید لبرای گالاکسی ای 52 که سوپر امولید لمسی خوشتره لم پوکویو من بست مو بو که دلنیا بنو که شاشه سوپر امولید لمسی خوشتر و شاشه LCD نو که فرتان کردن کمپانی یا دکان در قصیش بطن پی بلن اگر شاشه که LCD بو او لمسی توزه نه خوشتره امولیده که اگر 90 هرتزیش بو او لمسی خوشتره برای اون موبایل لوری اون نرخه زور باشه و زور بیعی به شاشه که لوری پلاتفورم و توان کاته که موبایل که لپاقید حالا بسرین راسته خو اندروید 11 رسره که اوش واده که لانه تمانی موبایل که 2 سال بی که براستی باشه و سافتویر موبایلش میو آی 12 که یو کمپانی شامیه براستی میو آی 12 چشه ایتی ده نالم چشه ایتی دانه بلام ده توانی بلین بپی قصه کمپانی شامی لانه تاره سریب کلده میو آی 12.5 اگه غلط نبوم و دارم هیچ کشه ایتی نبیلو سر موبایلی و چیپی موبایلش ایسا چیپی ایتی نیوه یا پیتان درم لانه شوک بن لانه هرگیز جوله دو چیپه نبو بی امی سناب دراغونی 860 لانه بلی باشه من جمله 870 بوا و جمله 888 تیج بوا بلام 860 لچوی هنه یعنی من جمله 865 تیج بوا بلام 860 تیه طبعا سناب دراغونی 860 هر سناب دراغونی 855 پلاس بلام اوور کرو کریه اوور کرو اونتا همشه چی بوا لبرای اوی چی لبرای سی پیو اکی زور بریز بیتو سی پیو اکی 2.96 گیگا هرتز اکی براستی اما زور باشه اینجا بایی یعنی کردن طبعا با دل نیابون عزیزان موبایل که شامی که موبایل که تازه دیتن
نوت اف بي اسی بۆ زیاد ناکری، یعنی وەکو بەرچاوڕوونی وەکو تێبینی سەیری ئەو ڤیدیۆیە بکەن، ئەوە ڕێدمی کەی تری پرۆیە، پۆکۆ ئێکس سێی پرۆیە و پۆکۆ ئێف سێیە. خۆتان زانن پۆکۆ ئێف سێ ئەوانە هەموویان سنابدراگۆنی 870 و 888، بەڵام ئەگەر سەیری بکەیت هیچیان نۆت ئێف پی ئێسیان بۆ نابێت لە کاتێکە شارژەکەشیان سوپەر ئەمۆلیدا و 120 هێرتزە. ئایا هەر بەخۆی بۆی نابێت؟ نەخیر، بۆی دەبێت، بەڵام دەبێت چاوەڕێی دوای مانگێک ئەپدەیتە چی بۆ دەنێری کۆمپانیای شاومی. ڕاستەوخۆ نۆت ئێف پی ئێسەکە کارە دەبێت بە هەمان شێوە بۆ مۆبایلی پۆکو ئێکس سێی پرۆیەکەش بەو شێوە دەوێت. وتمە وەکو غەڵەت دەبێت کە محەممەد درۆی دەکەن شتێک، چونکە می 11 ئەو هابوو، می دەیتی پرۆش ئەو هابوو، غەڵەت نەبوو، سەرەتا نۆت ئێف پی ئێسی پیشان نادا، بەڵام دوایی ئەپدەیتەکی دەنێری ئینجا نۆت ئێف پی ئێسەکە پیشانە. لەبەر ئەوەی بە ڕەقەم و بە هەموو شتێک ئەم سنابدراگۆنە ئەم چیپە نۆت ئێف پی ئێس پشتگیری دەکات و مۆبایلەکەش بەخۆی شاشەکەی 120 هێرتزە، ڕاستی ئێل سی دی، بەڵام گرنگە 120 هێرتزە کە واتە پشتگیری لە نۆت ئێف پی ئێس دەکەوە پێی ژمارە و داتا و شتەکانی کۆمپانیای کوالکۆم و کۆمپانیای شاومی. ئەیدی دوایە کە کۆمپانیای شاومی هەشتەک لە خۆڕیاتی خۆی زیادی نەکرد، ئەوە گوناحەکە لە من نییە. لەبەر ئەوەی وەکو چیپ، وەکو ڕەقەم، وەکو تایبەتمەندی، وەکو هەموو شتێک پشتگیری لە نۆت ئێف پی ئێسی پەبجی دەکات. لەوانەشە هەر لە دوای ڤیدیۆی کۆمپانیای شاومی ئەپدەیتەکی بنێری پشتگیری دەکات، چونکە مۆبایلەکە نوێی بە هەمووی 300 ڕۆژە دەرچووە. گوتم بە دڵنیابن لە ڕووی میمۆریشەوە، تەبا میمۆری دەرەکی بەرز دەکەیتەوە، میمۆری ناوچەکەشی 128 گیگابایت و لەگەڵ 256 گیگابایت، دوو زۆر ڕامیشی بەرز، ڕامی 6 و ڕامی 8، و جۆری بیرگەکەی UFS-ی 3.1. بۆ کەسانی کە نازانن UFS-ی 3.1 چیە، ئەوە جۆری بیرگەکەیە. ئەم 3.1 واتە خێراترین بیرگەیە کە لە مۆبایلی ئەندروید بەکارهاتوی. ئەمە یارمەتیت ئەوە دەدات کە شتێک لە کۆمپیوتەر بگوازیەوە بۆ مۆبایلەکەت بە خێرایی دەگوازێتەوە، بە خێرایی وەری دەگرێت، و ئەگەر شتێک لە مۆبایلەکەەوە بنێری بۆ کۆمپیوتەرەکە بە خێرایی دەینێرێ، واتە هەم زۆر زۆر بە خێرایی شت دەگێنێ، هەم زۆر بە خێرایی شت وەردەگرێ، کە بڕاستی تایبەتمەندێکی زۆر باشە و هەنی بەڕاستی ئانفۆنین بۆ کۆمپانیای شاومی کە ئەوە هەموو تایبەتمەندی باشە لە مۆبایلی کۆکریتەوە کە بۆ نرخە هەرزانە. لە ڕووی کامێراشەوە توان کامێرای مۆبایلەکە 4 دانەیە دەدواوە، 16 مگاپیکسل، 8 مگاپیکسل بۆ ئەلتراوایت، 2 مگاپیکسل بۆ ماکرۆ، 2 مگاپیکسلی بۆ دێپت واتە بۆ پرسەڵخوردن، و کامێرای سێلفیەکەی 20 دانە مگاپیکسڵە. پێش هەموو شتێکی ئەم مۆبایلەکە 48 مگاپیکسڵە، کامێرەکانی وەکو تاریخنەوە عیبی نیە بۆ مۆبایلێکی ئاوچکە، مۆبایلە زیاتری گەیمینگە، ئەوانەی کە گەیمەریشن پێم وانە زۆر حەزیان بە وێنە گرتن. و لە ڕووی ئەلتراوایدیشەوە 8 مگاپیکسڵ عیبی نیە بەڕاستی، لە ڕووی ماکرۆشەوە زۆر زۆر جوانە وەکو ڕێی شەخص، خۆم ڤیدیۆ دەتوانی بە کواڵیتی 4K CFPS ڤیدیۆ تۆمار کەی، و لە ڕووی کامێرای سێلفیشەوە فول HD CFPS. واتە وەکو ئاسایی هیچ عیبێکی نییە. هیوادارم کە مۆبایلەکەت کرینەتی بکەیتە بەراو لەگەڵ ئایفۆنی 12 پرۆ ماکس و گالاکسی S 23 ئەلترا و مەی 3 پرۆ ئەوانە، چکوانە کامێرەیەکی ئاست بەرزیانە سەرە، ئەو مۆبایلە کامێرایەکی ئاست خوار مامناوەندی لەسەرە لە بەرەوەی بۆ یاری دروستکراوە بە تایبەتی. لە هەموو شتێتی بەڕاستی مۆبایلە ئەوەیە کە شوێنی هیتفۆنی ماوە، بەڕاستی شوێنی هیتفۆن لایم زۆر گرنگە، و مۆبایلەکە ستێریۆشەوە دەنگ لەسەرەوە لە خوارەوە دێت، بە تایبەتی کاتێک گوێ لە قورئانی پیرۆزا دەگری یان بۆ لە کاتێکە سەری فلیمێش دەکەی یا کاتێکە یاری دەکەی، بەڕاستی هەست دەکەی کە دەنگێکی زۆر خۆش لە بەرەوەی دەنگی گەورەی و دەنگی نەرمیشە لە بەرەوەی دەنگ لەسەرەوە لە خوارەوە دێت، بەڵام وریابن ستێریۆ لە مۆبایلێک بۆ مۆبایلی شتە دەگۆڕێ، واتە مۆبایلەکە گرانبەها بێ ستێریۆکی باشترە، مۆبایلەکە نرخی نزم بێ، ستێریۆکە تۆزە خراپتر لە مۆبایلە گرانەکەی. لە ڕووی لایانی پارێزاییشەوە، پارێزاییەکەی واتە لە ڕووی 5 مۆر و 5 مۆری لاتەنیشتیتی کە بەڕاستی زۆر باشە و هیچ گلەیەکمان لێ نییە بۆ ئەو نرخە 5 مۆری لاتەنیشتی عیبەتی نییە. و پاتری مۆبایلەکە 5160 ملی ئەمپێرە کە بەڕاستی تا بڵێ پاتریشی باشە، و هێدی شەعاتکەرەوەکەشی 33 واتە لە ماوەی 30 خولەکی لە 0 دەگەیتە 159 تۆ لە 160 کە بەڕاستی زۆر باشە. ناو پاکەتیش ئەو کە لەسەرت پێدەدا کە وەکو کۆمپانیای سامسونگ و کۆمپانیای ئەپڵ نییە بەداخەوە. نرخی مۆبایلەکە بە پێی پێشبینیەکانی کە هەتا ئێستا نەهاتە کوردستان دووبارە دەکەمەوە نرخی کۆمپانیە لێرە نازانم گرانی دەکەن یان هەرزانی دەکەن، دوای مەڵێ وڵای کارە درۆی دەکەن یان نازانم، چی بەدەرم لەو شێرم تێگەیشتە بن. نرخی مۆبایلەکە لە نێوانی 230 لە بۆ 250 دۆلارە کە بەڕاستی تا بڵێ نرخەکی باشە، ئەوانەی دەڵێن کە نرخەکی گرانی هەیە، یەکەم شت دژە بارانە، دووەم شت 120 هێرتزی ڕیفرێش ڕەیتە، سێیەم شت چیپەکی ئازبەرزە کە سنابدراگۆنی 860، چارەم شت جۆری بیرگە UFS-ی 3.1، پێنجەم شت کامێرایەکی توان بڵێم باشە، شەشەم شت و لە هەمووی گرنگتر بەڕاستی وەکو ڕێژەکەم شوێنی هیتفۆنی ماوە و چییە و ستێریۆشە، هەفتەم شتی بەڕاستی پاتریەکی باش و کە لەسەرەکی شەعانکەرەوەی بەهێز کە 33 واتە ناو پاکەتەکە لە بۆی داینای لەو هەموو شتەی بەڕاستی زیاتر چ دەوێت. ئەوم لە میچی پێتان بڵێم کە ئەو مادەی کە شارژەکەی دەپارێزی گوێر لە لای شەشە کە بەڕاستی زۆر گرانبەهایە، ئەم تایبەتمەندی بەڕاستی نە مۆبایلێکی کۆپ بیتەوە، دەتوانم بڵێم بەڕاستی ئەو مۆبایلە یەکێک لە باشترین مۆبایلە خەرتانەکانە لە ساڵی 2023 کە بڵاوکراوەتەوە. و ئانفرین بۆ کۆمپانیای شاومی کە بەڕاستی ئەو شتەی کردیە،
اگر هتیاره هاتو یکی بدرم لایکی ویدیو که لبینه که واسه سابسکرایب بی کانال کرده بینه که هتا اکو ویدیوی شتر بخوای ورتان سپیرم. السلام علیکم و رحمت الله و برکات. خواهش.